سڵاو بینەر و بیسەری ئازیز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. دنیایەک خۆشحاڵین کە هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لە زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانی. بۆ ئەمجارەیان بەشی دووەم ئەچینە لای میوانە ئازیز و خۆشەویستەکەمان بە ناوی ئێوەوە بەخێرهاتنی ئەکەین کاک دکتۆر بەخێر بێیتەوە. زۆر زۆر سپاس مامۆستا گیان سڵاو و ڕێز و ئیحترامی منیش پێشکەش بە هەر هەمووان. بەخێر بێیتەوە دکتۆر گیان. قوربانت. لە بەشی یەکەمی ئەم زنجیرەیەمان دکتۆر باسمان لە یەکێک لە بێژنگەکان کرد کە بەڕێزتان بەرچاوی ئەخەن لە کاتی وتاردان و قسەکردنا باسی بێژنگی مرۆڤایەتی پێش ئەوەی بچینە سەر بێژنگی دووەم، ئەگەر پوختەیەک بۆ بینەرانی ئازیز و خۆشەویست بیر بخەیتەوە من سوپاست دەکەم. دەست خۆش مامۆستا گیان، وتمان مرۆڤ قسە ئەکات و ئەو قسەی کات بۆ ئامانجێکەی کات و لێوە دەستمان پێکرد قسە بیگێژە، بیوێژە، بیچێژە، بیبێژە و لەم ڕێگا دوای هەڕدن و وردکردن و تامکردن بێژنگمان بۆ دانا، کام قسە لەم بێژنگە ڕەت بێ ئەچواتە قۆناخی دووەم کە ئێمە لەم قۆناخانە دە دانەمان داناوە. ئەکرێ بڵێین بێژنگی دووەم. بێژنگی دووەم بەڵێ. لە بێژنگی یەکەما کە وتمان بێژنگی مرۆڤایەتیە وەکو مرۆڤ مرۆڤ پێنج شت زۆر بۆی گرنگە، یەکێکیان ئەقڵانیەتە، یەکێکیان ماڵە، یەکێکیان گیانە کە نەسڵی پێژن، یەکێکیان دینە یعنی بۆچوون و ئیدۆلۆژی کەسەکانە، یەکێکیان خێزان و پەروەردەس. بۆیە ئەبێ ئێمە قسەیەکە ئەی دەین لە بێژنگ بیکەین بۆ کەسەکان وریابین ئەقڵ تێک نەدات گەشەی پێ بدات، خێزان تێک نەدات گەشەی پێ بدات، باوەڕی کەسەکان بپارێزێت لە دەست تێوەردان، ئیجازە بدا هەر کەسێ باوەڕی خۆی بێت، ماڵ کە خۆشەویستی مرۆڤە، ئینسان ئەگەڕێ بە دوای سەروەت و ماڵا ژیانی پێوە بکات، ماڵی خەڵکەکان بە فیڕۆ نەدات ئیتر نازام نەسڵی چەوە بزانام نەسڵی شتێک نەدات. دەمت خۆش بێت دکتۆر ئەو بێژگانەی کە لە بەرچاوی ئەگری بۆ ئەوەی وتارەکەت بەم شێوەیە بێ وتمان باسی مرۆڤایەتیمان کرد بێژنگی ئەم جارەمان چ بێژنگێکە کە تۆ لە خواری ئەو بێژنگەوە بەرچاوی ئەکری یعنی هەروەکو وتمان بۆ بینەرانی ئازیز و خۆشەویست یەکەم بێژنگە گەورەکە مرۆڤایەتی بوو شۆڕە بێتەوە بۆ چەندین بێژنگی تر دووەم بێژنگ کە تەتەڵی پێ بکەین کامیان بەڵێ لە بێژنگی مرۆڤایەتیە هەوڵماندا بڕۆینە دواوە تەکی هەموو بۆچوون و زێد و خاک و نەسڵەکانە لە جێگەیەکۆ دەست پێ بکەین گشتمان هاوبەشین لەو بەدواچوونە زۆر چت جێتێڵین، خاک جێتێڵین، سنوور جێتێڵین، زمان جێتێڵین، کولتوور جێتێڵین، دین جێتێڵین، هەموو چتەکان جێتێڵین ئەچینە دوای دوا ئەوەی من قسەی تکاکەم لە چیا سەدا سەد وەکوو منە لە خوێن و گۆش و هەست و باوەڕ و ئەو چتانە کە ئەویشی لێ دروست بووە پێکهاتەیەکە کە پێی یەژی مرۆڤ تا ئەوێنە وەکو یەکین، بۆیە ئیشەکان لە مرۆڤەکە جیاکەمەوە، خاک لە مرۆڤ جیاکەمەوە، زێد لە مرۆڤ جیاکەمەوە، کرامەتی مرۆڤ نەشکێت، ئەگەر مرۆڤەکە ژیرە، ژیر نییە، خاوەن پێداویستی تایبەتە، خاوەن دەسەڵاتە، بێ دەسەڵاتە، کورە شەڕکەرێکە لە ئەو بەرەو من گرتوومە وەکو دیل ها لەبەردەستما، کەرامەتی مرۆڤایەتی نەشکێنم. ئەمە لەبەر چاومان کرد ئێستا ئەم مرۆڤە تێ بەرەوم لا سبوغ ئەکرێ ڕەنگی لێدرێ بۆیەی لێدرێ ئەبێ بە کورد ئەبێ بە تورک ئەبێ بە پۆلیس ئەبێ بە عەسکەر و هەر شتێکیش تایبەتمەندی خۆی هەیە ئێستا ئەگەر من چوومە دوا تا سەرچاوە لە سەرچاوە تێیتر جۆگە لە ئاوەکە هەڵەوەسرێ بۆ باخەکان. من چۆن تێمە ئەم لاتر وریا بم ئەم ئاوی پاکە هەویری پێکرێت قوڕی پێ دروستەکرێت کۆنکریتی پێ دروستەکرێت درەختی پێ ئاوەدرێت و هەزاران چت لێرا بێژنگێکی تر منە دەمە بەری ئەم ئاوە چونی تر شتی تێکەڵاو بووە کوردی تێکەڵاو بووە مرۆڤ کورد بوونی بۆ دروست بووە فارس بوونی بۆ دروست بووە عەرەب بوونی بۆ دروست بووە حاکمی بۆ دروست بووە مەحکومی بۆ دروست بووە هەژاری لێ دروست بووە، دەوڵەمەنی لێ دروست بووە، کرێکار، خاوەنکار، ئێستا لە بەینی ئەمانە ئەگەر خاڵی مرۆڤایەتی بێتە ئەملاوە بە چی قسەیە بکەین ئەمانە ئەو ژیانی هاوبەشە کە جۆگەی لێ هەڵوەسیا و جیاوازیەکانی دروست کرا بە بوونی جیاوازیەکان و هێشتا قسەکانی من لە ناوەڕاستی ئەو جیاوازیە لە ئاڵۆزی دروست نەکا بوون نەڕوخێنێت بونیادی ژیانی کۆمەڵایەتی تێک نەدات لێرە ئێمە داوای ڕەوشت دەکەین. ئێژین ئەم قسە کە هاتە خوار با ڕەوشتی لێ بدەین. ڕەوشتی ئەم وڵاتە تەکی ڕەوشتی ئەو وڵاتەکە فەرقیە. کرداری ئەم کۆمەڵگا تەکی کرداری ئەو کۆمەڵگاکە فەرقیە. ئەوەیە کە لە زانستا هەمووی پسپۆڕی خزمەتگوزارییەکان ئەخلاقی خۆیان هێنە. بۆ نمونە ئەخلاقی پزیشکی ئەبێ کەسێکە ئەبێ بە دکتۆر لە بەشی تەبابەت و دەرمانە سوێنێک بخوا بێژێ من لەسەر ئەم ڕەوشتە ئەوەستم تا دوکتر بم. ئەو ڕەوشتە ڕەوشتی فیتەری نییە، ڕەوشتی دکتۆریە، ئەخلاقێکی تایبەتە بە دکتۆرەکان، ئەخلاقێکی تایبەت بە خێرخوازەکان، ئەخلاقێکی تایبەت بە مامۆستاکان. مامۆستاکانیش وەکو مامۆستا بێ سوێند بخۆن لە مامۆستاییانە درێغ نەکەن لە تەلەبەکانیان. بۆیە لێرە ئێمە پێوەری ئەخلاق تێرینە پێشەوە و ئەگەر گەرەکمان وێ گشتگیر بێت لە وتارە گشتیەکانا نەک لە وتارە تایبەتەکانا، وتاری تایبەت دووبارە ێژم و بۆ نموونە تۆ ئەچی لە جێگەیەکی تایبەتا بۆ کەرتێکی تایبەت قسەکەی ئەخلاقی ئەو کەرتە ئیتر بەرچاوەکەی و لە ڕاستیشا نابێ ئەو وتارە بدەی بە هەمووی خەڵک ئەو وتاری کەرتی تایبەت وەلێ لە وتارە گشتیەکانا کە لەگەڵ کۆمەڵگا قسەکەی نابێ بە ئەخلاقی کەرتی تایبەت قسە بکەی ئەبێ ئەخلاقی گشتی بەرچاو بکەی ئەخلاقی گشتی لە هەموو زمانەکانا ئەتوانی لە ڕستەیەکا لە دێڕێکا لە شعرێکا لە وتەیەکی کورتی ناودارێکا یا لە پەندی پێشینانی نەتەوەیەکا بیدۆزیتەوە وەختێ ئێچیان خەیتە سەرێک چی دەقێکن هەموویان لەیەک ئەچن ئەویش ئەو شعرەیە کە لە زمانی کوردی خۆمانا ئەفەرمێت یاسای بە ڕاستی گەر ڕاستت دەوێ چیت بۆ خۆت ناوێ بۆ خەڵکت نەوێ لە زمانی عەرەبیە لا یؤمن احدکم حتی یحب لنفسه ما یحب لأخی لە زمانی فارسیە یاد دارم ز پیری دانشمند تو هم بیاد دار ز من این پند هرچه بر نفس خود نپسندی نیز بر نفس دیگری مپسند بۆیە لەورا ئێمە ئەبێ بچینە پێوەری ئەخلاقۆ و ئەگەر بێژین ئەخلاق چییە؟ ئەخلاق تەنزیماتی مامەڵەی مرۆڤێکە لانی کەم تەکی یەک مرۆڤی ترە. یانی دکتۆر ئەخلاق بریتی نییە لە کۆمەڵێک یاسای ڕەفتاری کە ئێمە پێوەر یانی پەیڕەویەکەین؟ بێگومانەوە ئەخلاقی کاربردی پێژن ئەخلاقێکە ژیانی پێ بین بەڕێوە ئێمە دوو بەشی ئەخلاقمانە ئەخلاقێکی نەزەری کە وا لە مێشکا و ئەخلاقی تەحلیلیە و شیکاری بۆ کەین کاری فەلسەفەس، ئەخلاقی کاربردیش ئەوەیە کە ژیانی خەڵکی پێ تەنزیمەکەین، کردارەکان و گوفتارەکانی خەڵکی پێ تەنزیمەکەین و بێگومان ئەمانە ئەتوانێت جیاوازیان بێ زۆرە لە ئەخلاقەکان وانە بەشی مێشکە ڕەنگە نەتوانی کرداریان بکەیت و تۆزێ زۆر سەخت بێت. بەڵام ئێمە ئیستا لەسەر شێوازی وتاری خانی قسەکەین لەوێانە چۆن بە پێی ڕەوشت بێژنگێکی تر ئەدەین لە ئەخلاقەکە وەختێکانە بۆ کەسێکی کورد قسە ئەەکەی لە ڕێوڕسمی ژیانی کۆمەڵایەتی ئەم خەڵکە بە بڕێچت ێژن ڕێز بە بڕێچت ێژن بێڕێزی ڕەنگە ئەوە لە سینا ڕێک پێچەوانەی یەکتر بێت ئەوانەی تۆ پێیەژی ڕێز لەوێ نەبێ ڕێزی بێت با ئەخلاقێکی گەڕۆکی بێژم چون ئەخلاقەکە بەشەکانی زێک سەرەکیەکەی ئەخلاقی جیهانیە گۆڵدن ڕوڵە ئەو یاسا ئاڵتونیەسە هەموو مرۆڤێکە توانی پێی بدەی لە مەحەک بزانی بە ئەخلاقە ژیا بێ ئەخلاق و ئەخلاقێکی گەڕێکی چەز ڕەنگە هەر خەبەری لەوە نەوێت ئەخلاقی گەڕەکی بێت بۆ نمونە میوانداری کردن ڕەنگە لە ناوی کوردا زۆر گرنگ بێت ئەم میوانە ڕێزی بگری حرمەتی بگری لە ژوورۆ داینەی خزمەتی بکەی و ئەمیچە بە کارێکی ئەخلاقی ناوەبەی بۆ نمونە کاورا کوڕی پیاوێکی کوشتە تێ بۆ ماڵیان ئەگەر بڕوا بەگژی قاتڵەکەش نۆکەی ئەخلاقت وەتە هاتووەتە دەری ماڵ ئەمە دەی ئایا لە دنیا واسە یا بەس ئەمە کولتوری کوردەواریە ئەم شتەی وا پێ کردووە پیاوکوش خۆی بخاتە ماڵ و نابێ لە ماڵی خۆتا بڕۆی بە گژیا ئەبێ ڕێزی بری یا خواردن دروستەکەی بۆ میوانێک تۆ لەم وڵاتە هەوڵەدەی باشترین خواردن پاکترین خواردن بەش جوانترین شێوە پێشکەشی میوانەکە بکەی و من وابزانم لە کولتوری کوردەواریە بەعام گۆشتی بەرخ و کاوڕ و. ئەم خواردەمەنیەنە ئەنە لە لای میوانەکەوە قەلیشی تێ قاز و قەل و مریشک و ئیتر کاوڕ لە گشتیان بەرخ و کاوڕ تەرچووتر و جوانترە ڕەنگە هەر ئەم مرۆڤە ئەگەر لە سینا بێت گۆشتی دوو لە ڕووتان سەگی بدەنێ و ئەگەر کەمتر لەوێ بدەنێ بژن بۆ بێ ڕێزی پێەکەی تۆ میوانی تایبەت کاتە گۆشتی سەگ بۆ لێ نەناوێ ئەڕوانی ئەوەی پێوەری ئەخلاقی گەڕۆکی ئەوە تەکی ئەم پێوەرە لای من هەیە یەکسان نین و ئەگەر من گەرەکمێ قسەیە بکەم ئەم دوو میوانە نەڕوخێن نابێ ناوی گۆشتەکە ئەینەمە بەرەی دەستی میوانەکە بۆم ئەبێم خزمەت و ڕێزگرتنی میوانەکە باس بکەم بۆیە وەختێ تەمسیلەکان تێرمە ناوی وتارەکە هەوڵەدەم تەمسیلێک نێرم لە گەڕۆکێک بۆ گەڕۆکێکی تر غەڵەتێەوە ئەوەیش بۆ من زۆر عەزیەتە چون من هەمووی کولتورەکانی دنیا ناناسم بۆیە ئەزانم هەمووی مرۆڤەکان خواردن ئەخۆن و خواردنداین بە میوان شتێکی ئەخلاقی و جوانە دەست ناوم بۆ جۆری خواردنەکان باسی بکەم لە هەموو شەڕەکانا شەڕەکرێ پەلامارەدرێ ئەزانم شەڕ بە توند و تۆژیەکرێ پێویست ناکا جنێوەکانی شەڕەکان ناو بووم هەموو مامۆستاکان توڕە ئەبن لە تەلەبەکانیان نابێ ناو نۆتەری مامۆستاکان ناو بووم وەختێ توڕە ئەبن لە تەلەبەکانیان پێویست ناکا ناو نۆتەرێکی تازە فێری مامۆستایەکی تر بکەم یا لە مامەڵەی بازاڕا هەمووی شێوەی غەشەکان بێ ئەخلاقین چون عەدالەتیان تیا نیە ئەخلاقێژێ ئەگەر پێوەرەکەی ئەخلاق دابنێین، ئەخلاق ێژێ ئەو کەسە وا لەو بەرۆ ڕێک بە ئەندازەی تۆ مرۆڤە، ئەمە لە بەشی مرۆڤایەتیا وتمان، ئیسا ئەم مرۆڤە مافی پەیا کردێ، هەمان ماف تۆ هەتە ئەویش هەیەتی، هەمان ڕێز هەتە ئەویش هەیەتی، حەتتا لە بەینی دوو برای باوک و دایکیا کە زێدیان یەکێکە، زمانیان یەکێکە، جیناتیان زۆرینەی لە یەک ئەچوات، پەروەردەیان یەکێکە، باوک و دایکێک بە یەک ڕەحم و یەک بەزەییەوە پەروەردەیانی کردێ، تێنە سەری میرات بەشکردن شەڕەکەوێتە بەینیان و نە کێشەی زمانە، نە کێشەی مرۆڤبوونیانە، نە کێشەی خاکیانە، نە کێشەی کولتوریانە. ئەخلاق بەرچاو ناکەن، یەکێکیان تەماحی زۆرترە خەریکە ئەوەکە ئەخەڵەتێنێ، یەکێکیان عەدالەت بەرجاو ناکا، یەکێکیان ڕێز بەرچاو ناکا، ئەم دوو برا هەڵەسن بۆ یەکتری یا دوو برا نە خێزانێک خوشک و برا هەڵەسن بۆ یەکتری دادوەریش شەکەتەوێ لە بەینیانا ناتوانێ حەلی کا هینیوە نیە مانە مرۆڤ نین مرۆڤن ئەخلاقی گشتی بەرچاو ناکەن هۆی بۆ خۆمەوێ بۆ بەرانبەرەکەی چم بێت بۆیە لە کاتی وتارا بە تایبەت ئەوانە وتاربێژی عامن و ئەو کەسانە گوێیان لێگرن ڕەنگە ئەمان هەر نەیان ناسن هەر نەیان بینن تازە ئەم پیت و بەرەکەتە سۆشیال میدیا خستیەسە وتار ئەچوا بۆ جێگەیە تۆ هەر نیت هەر نازانی کێس دوای خۆ ئەمێنێت ئەبێ وریابی ئیسا تۆ تماشای گۆرانی گۆرانی بێژەکانمان بکە کولتوورەکەی وا پێوە موسیقاکەی وا پێوە ئاهەنگەکەی وا پێوە بڕێکات ئاهەنگ ڕووی نییە ئەکەوێتە تەکیان بڕێ شعریان بێژێتەوە لە خۆتەوە شەرمەگرێ چون ئەو شعرە چووە بەرەو جێگەیەک ئەو هاوردێسە ناوی ئەو گۆرانیە ئەو کاتە عیبنەوە ئیستا بووە بە عیب ناتوانانی دەسی بۆ بووی بۆ هەمووی سەردەمەکان ئامادە نەکریا ئەو شتە ئیتر ئەمەیش ناکرێ ڕەخنە بخەیتە سەری کەسەکە مەگەر کێ ئەتوانێ هەمووی سەردەمەکان بەرچاو بکا ڕەنگە خودی من هەر ئێستا لەو غەڵەتانە سەدان خەڵک لە من بدۆزێتەوە نە خۆم ئەدەم لە ژێری بێژم ئەو غەڵەتمە نەبووە نە کەسێکیش دۆزیەسەوە بترسێ بێژێتی پێم من هەوڵەدەم غەڵەتەکانم نەمێنێ کەم بێتۆ و دڵنیایش نیم لە داهاتووا ڕوونەدات بەڵام دڵنیابن من خەریکم ئەو غەڵەتانە لە خۆم کەمەکەمەوە بۆوەی وتارەکانم ئەخلاقی بێت و هیچ کەسێک مافی یا ڕێزی بە وتارێکی من بریندار نەبێ و وەختی ئەیدەم لە بێژنگ دووبارێژمەوە ئەگەر ئەو بێژنگەی من کون نەبێ غەڵەت نەبێ بڕوا ناکەم شتێکی غەڵەت گەرەکیۆ لێ ڕێی بێ و بیدۆزمەوە بەری بدەم ڕەنگ بێ حەتمەن وەریەگرم نایەڵم بڕۆ. دەمت خۆش بێت دکتۆر هێشتا سەرەتای ڕێگەکەمانە و لە باسکردن لە بێژنەکان بەڕاستی ڕەنگە کەمێک قورس بێ لە بەرچاوی بگری بە تەمەنێکی زۆرەوە گەیشتوی بەوەی کە وەکو مەلەکە تیا تابێ بتانی ئەوانە بەرچاو بخەی وام هەست کرد باسی جۆرێک لە ئەخلاقی جیهانیەکەیت و ئەخلاقێکی ناوخۆیی تۆ بۆ ئەوەی ئەو وتارە یان قسە ئەەکەی بۆ خەڵکێک. چ تایبەتمەندییەک هەیە لە بەرچاویەکری وردتر لە وتارەکە تا پێش ئەوەی وتارەکە هەروەکو وتت من ئەو کاتەی ئەو دەقەیە هەڵسەنگاندن ناکەم کە خەڵکەکە ئەبینم پێشتر من ئەمانە لە بەرچاوەگرم چونکە ئەخلاق لە سەرووی لە خواری مرۆڤایەتیەوەیە چ تایبەتمەندییەک هەیە لە بەرچاوی بگری؟ مامۆستا گیان فرە کەسێک مرۆڤە وەلێ ئەخلاقی بەرچاو نەکرد مەسەن مرۆڤێکە درۆ ئەکات درۆ بۆچی خراپە؟ چون مافی کەسەکە بەرچاو ناکەی. درۆ بۆچی خراپە؟ چون ڕێزی کەسەکەی تیا ئەشکێنی. بەڵام ئەوە وا درۆی کردە و بێ ڕێزی کردە خۆ ناتوانین بێژین ئیتر مرۆڤ نییە. هێشتا هەر مرۆڤە ئەو کەسە و مرۆڤبوونی ئەو کەسە ناسڕینۆ. وەلێ ڕەنگە ئەو مامەڵە ئەو مرۆڤە کردێسی مامەڵەیەکی ئەخلاقی نەبێت. دەست خۆش بێت دکتۆر گیان بۆ ئەو بەرچاو ڕوونیانە. بەشێک لە ئاکار و ڕەوشتی جیهانی و ناوخۆیت ئەلبەتە باس کرد. بۆ من ئەوەی ئێستا پرسیار بێ تۆ لە کاتی وتاردانە یان بینەرێکی بەڕێز کە ئێستا سەیری ئەم زنجیرەیە ئەکا لە ناو خەڵکێکا قسە بکا چ تایبەتمەندییەک هەیە تایبەتمەندی ئاکاری و ڕەوشتی لەبەر چاوی بگرێ بۆ ئەوەی ئەوەی تۆ فەرمووت لەو بێژنگەیش دابەزێ بۆ بێژنگەکەی تر؟ من وەکو خۆم ئەوەی من ئەیکەم ئەوەیە کە وتم لە مرۆڤایەتیوە تێم بەرەو ڕەوشت و ئاکار کە من هەر بە ئەخلاق باسیەکەم مەبەستم مۆراڵە ئەثیکە ئەم مرۆڤە ئەگەر ئەخلاقێکی نەبێت هەر مرۆڤە ئەگەر ڕەوشت و ئاکاریش بەرچاو نەکا هێشتا هەر مرۆڤە بەڵام ئەومانی تر تێپەڕاندووە بەرەو ئەم لاتین کە تێتە ئەملا ڕەوشت و ئاکارەکەی ئایا هینی گەڕۆک و شار و کولتوری خۆیە یا شتێکی گشتی وەکو کانت ێژێتی بەرچاویەکات ئەوەی کە کانت یا ئەوەی کە لە شعرەکان وتم ێژێت ێژێ تۆ وا بزانە ئەو کردارە ئەیکەی مەنجەڵێک خۆراکە کەوچکێکی بدەی بە هەر کەسێک ئەبێ بە ئەوە وا تۆی بۆ نمونە من توڕەییم واتیا مەنجەڵێک لە توڕەیی دروست ئەکەم کەوچکێکی تێنم ئەیدەم بە هەر کەسێ ئەبێ بە توڕە ئایا هەر هەموومان توڕەوین ئەتوانین پێکەوە بژین ئەگەر ناتوانین توڕەیی شتێک نییە بتوانی وەکو وتار لە وەکو مۆراڵێکی کۆمەڵایەتی فێری خەڵکی بکەی بۆ ڕەوشت و ئاکار ناشێ ئەی بە ئەم دێوەکەیە هێوەری و لەسەرخۆبوون ئایا هێوەری و لەسەرخۆبوون بۆوە ئەشێ بیگشتێنی بۆ کۆمەڵگایەکێ کەوچکێکیان بدەیتێ بە هێوەری و لەسەرخۆیی ژیان جوانتر ببێت بۆیە من لێرانە ئەخلاقە ناوخۆییەکان گەڕۆکیەکان ڕەوشتە ئیش ڕەوشتە نازانم زانستیەکان لە جێگەیەکە من ئەوانە لە وتاری گشتیا یەژم بەرچاوی نەکەم شتێکی گشتی بەرچاو بکەم نەک شتێکی گەڕۆکی و مەحەلی، لەبەر ئەوە جیاوازی وا لە بەینی ئاکارەکانا لەم گوندەکە بۆ گوندەکە، لەم شارەکە بۆ شارەکە، لەم زمانەکە بۆ ئەو زمانەکە و ئێستا هەر ئەم وتارانی ڤیم پۆدکاستە بینیومە وەرگێڕەکرێن و لە وەرگێڕەکە تۆ بە سەد زەبان ڕەنگە بتوانی کەڵکیان لێ وەربگری ئایا ئەو بابەتە لە سەد زمان و کولتوری ترا وەرگێڕ ئەکرێ و خەڵکەکە ئەیبینن ئەتوانی نەترسی بچواتە بەردەسیان بۆیە لێرا پێوەرەکە دووبارە ئەکەمە ئەوە ئەم شتە کە ئەڕوات لە ڕووی گۆڵدن ڕوڵ یا ئەو ڕەوشتی جیهانیەوە غەڵەت نەبێت ئەوەی کە بۆ خۆت ئەتەوێت بۆ بەرانبەر بوێت نەک وەکو مرۆڤ وەکو ڕەوشتی پەیوەندی بەینی مرۆڤەکان چون وەختێ دوو مرۆڤ ڕووبەڕووی یەکەونەوە وەکو ئەو دوو برا وتم ڕووبەڕووی یەکەونەوە هێشتا هەر مرۆڤن وەلێ چی ئەم دوو مرۆڤە ئەدا بە گژی یەکا ئەوەیە کە ڕەوشتی ئینسانی بەرچاو ناکەن کە یەژێ ڕێزی بەرانبەرتان هە مافی بەرانبەرتانە و تەرازووی بەینی هێوە عەدالەتە ئەم عەدالەتە ئەبێ هەرکتان لەسەری بوەستن چون مەنتقیە مەنتقی بوون یانی ئەقڵ پێی مورتاحە ئەقڵ بەوەدا ئەمەرزێت و مەبەستم لە ڕەوشتێکی جیهانی کە بیدەین لە وتارەکە و ببێ بێژنگێک بزانین چی لێ ئەمێنێتەوە چواتە خوار هەر ئەو ئەقڵانیەتەسە کە لە ڕاستیە ئەخلاق وەکو دین نییە تۆ بێژی لە ئاسمانەوە هاتگە ئەخلاق ئەگەر. مرۆڤ پەیوەندیی بە ئاسمانەوە نەبێ ئەبێ دایمەرزێنی. زۆرێ لە لایەنەکان کە ئائینیان نییە. یانی دکتۆر لێرە پرسیارێک سەرهەڵەدا یانی ئاخ ئەخلاق و دین یانی دەستت بۆ بابرسێکی زۆر جوان ئەگەر لەسەر ئەمەیان تۆزێ بوەستین من سپاست دەکەم. ئەخلاق و دین شیکاری بۆکەین هیچ دینێک بەبێ ئەخلاق ناشی بەڵام زۆر کەسێک بەبێ دین ئەبێ ئەخلاقی بژی یانی تۆ ناتوانی ئائینێک بدۆزیتۆ بێژێ من پیرۆزم و گرنگی بە ئەخلاق نەدا ئەگەر ئائینێک ێژێ پیرۆزم ئەبێ جوانترین ئەخلاق بنوێنێ وەکو لە ئائینی ئیسلامە پێغەمبەرە فەرمێت من هاتووم ئەخلاق جوانتر بکەم نایەژێ ئەخلاق دروست بکەم ئەخلاقەیە ێژێ ئەگەر کەم و کورتێکی واتە جوانتری بکەم لی ئوتەمیمە مەکارمی لە ئەخلاق بەڵام لە بەشی ئەخلاقیە یا بەشی ڕەوشتی کۆمەڵایەتە ئەویچە ئائینی نییە ناتوانێت دەست بووە بۆ درۆ ناتوانێت دەست بووە بۆ غەش ناتوانێت دەست بووە بۆ بێوەفایی و بێژە من هێشتا بەڕێزم بۆیە ئەبێ وریابین ئەم وتارە بۆ مرۆڤەکرێت و ئەم مرۆڤە هەر ئائینێکی پیرۆزی بێت من دەست نادەم لە ئائینەکەی چون بۆم نییە دەسی لێ بدەم، دەسیش نادەم لە ئەخلاقەکەی، چون وەکو ئەوەیە تەداخولی ژیانی بکەم، بەڵام ئەخلاقی مرۆڤایەتی بەرچاوەگرم، ئەگەر من شتێکم وت ئەو ئازاری بینی، بێین بیدەین لە پێوەرە گشتیەکەی جیهانی تا من بێتاوان دەربچم لە بابەتەکە و بێلایەنی خۆم بتوانم بسەلمێنم، بێژم شتێکم وتووە بۆ هەمووی مرۆڤایەتی وایە، کە ئەو شتەیش وتم ئەمەیە کە ڕێزی بەرانبەر و مافی بەرانبەر پارێزراو بێت لە قسەکان. یانی دکتۆر ئەگەر کەمترین ئەخلاقێک لە بەرچاوی بگرین ئەوەی کە تۆ فەرمووی یانی جیاوازی هەیە لە نێوان ئەوەی کە مرۆڤێکی بە ئەخلاق بین یان ئەخلاقی مرۆڤایەتی لە بەرچاو بگرین؟ ئێمە ئەگەر ڕەوشت و ئاکار بین ئاوا بێرینە خوار بێرینە خوار چون عەرزم کردی عەقڵانیەت ئەخلاق دروسەکە یانی ئەگەر ئەقڵ نەبێت و مەنتقێکی ئەقڵی کە تەرازووی عەدالەتە نەبێت هەرگیز شتێک بە ناوی ڕەوشت و ئاکاری جیهانی ناخولقێت ئەبێت شتێک بێت بۆ نمونە درۆکردن لەبەر دۆزەق خۆ خەتەرناک نییە درۆزن خۆی لە دەستی خەڵکۆ هەڵۆگیرە بێت سومعەی ئەشکێت جێگەی لەقە بێت بۆیە ئەقڵ داوای لێکە ئەگەر خۆت و خۆشەوێت دەستمەوە بۆ مەچوون ئەمە دژ بە خۆتە وامە ئەقڵ ئەیزانێ ئەگەر کۆمەڵگایەک بە یەکۆ بژی بێوەفایی و بێڕێزی بە یاسا و ماف ئەگەر بەرچاو ڕێز بەرچاو نەکەن دەست بوون بۆ بێڕێزی ئەوەندەی تێناچوە کۆمەڵگاکە لێک ئەترازێ و تێک ئەچێ کە لێکەوتەی زۆر زۆرترە لەوەی کە ئەو ئیشەمان نەکردایە. بۆیە کانایە وتمان لە بەشی مرۆڤایەتیا وتمان یەکێ لە زەروریاتی پێنجدانەیی مرۆڤایەتی ئەقڵە کە ماڵی پێ ئەپارێزین، کە ژینی پێ ئەپارێزین، کە دینی پێ ئەپارێزین، کە خێزانی پێ ئەپارێزین، ئەقڵ ڕەوشت دائەمەرزێنێ و کەمترین ڕەوشتێکە ئەقڵ ئەتوانێت لە تا ئەوێ بێتە خوارتەکی مرۆڤەکان هێژن پێی یاسا یعنی کەمترین ڕەوشتێکە مرۆڤێک بە شەرتێک ئەقلی سالم بێت لەوە کەمتری لێ قوبڵ ناکەین ژن پێی یاسا کە یاساکانیش لە وڵاتێ بۆ وڵایەتێکی ترە گۆڕێ، وەختێکانە لە بەشی یەکەما مرۆڤایەتیمان وت حقوقی مرۆڤ ئەبێ بەرچاو بکەین، مافی مرۆڤ لە جیهانا. مافی مرۆڤ ێژێ بۆیان هەیە شوغڵیان بێ، بۆیان هەیە بژین، بۆیان هەیە قسە بکەن، بۆیان هەیە ئیتر مافی مرۆڤ زۆر لەسەری ناچم کە بڕێکیمان لەویانا وەکوو خاڵ بەرچاو کردێ. لە بەشی دووەما من ئەبێ قسەکانم ئەگەر مەجبوور بووم دایبەزێنم تا جێگەیەکە لەو جێگا من دانشتووم یاسا ئیتر نەمکاتە تاوانبار چون با تەمسیلێ بکەم تا کوێ ئەتوانین بێینە خوار هیچ مرۆڤێ بۆی نییە مافی کەسێکی تر بخوا هیچ مرۆڤێ بۆی نییە بێ ڕێزی بە کەسێکی تر بکا ئەمە یاسا داوایەکە وتم شەرتەکەی چیەوەیە مرۆڤەکە ئەقلی تەواو بێ نەک ناتەواو بێ ئەی ڕەوشت داوای چیەکە ێژە مرۆڤێک کە توانێ مافی خۆی بدا بە کەسێک یاسا ناتوانێ بێژێ بێن مافی خۆتان بدەن بە خەڵک وەێ ڕەوش تێژێ ئەتوانی مافی خۆ بدەی بە خەڵک ڕەوش تێژێ ئەتوانی خۆت بکەی بە قوربانی خەڵک یاسا ناتوانێ بێژێ بێن خۆتان بکەن بە قوربانی من. ئەمانەش بەشێکە لە ئامانجەکانی وتارەکانی بەڕێز. وتارەکانی هەمووی کەسانێکە حەز لە ژیانێکی تەبا و جوانتری کۆمەڵایەتیەکەن ئەبێ ئینسانەکان ئامادەی قوربانی داین بکات قوربانی لە کات. تۆ گەر کات قوربانی نەکەی هەر بەدوای ئیشی خۆتا بچی ناتوانانی ئیشی کۆمەڵایەتی پێ بکەی قوربانی لە پارە وەلێ ناتوانانی ئەمە بکەیتە ئەمر چون ئەمە یاسا ئیجازە نادا بە تۆ بێژی خەڵک خۆی بکاتە قوربانی بەڵام ڕەوشت ئیجازە ئەدات کەسێک بە حەزی خۆی بە کەیفی خۆی هەڵبسێ خواردنەکەی خۆی بکا بە دوو بەش و بەشێکی بدا بە کەسێکی تر ئەسڵەن خواردن نەخوا بۆ خەڵک بخوا ئەسڵەن نەخەوێ بۆ خەڵک بخەوێت ئەسڵەن حازر بێت لە سێدارە بدرێت بۆ خەڵکێک وەکو مرۆڤ بژی بۆیە کانە ئێمە لە بەشی وتارەکانە دەست ئەوەین بۆ ئەوەی کە ڕەوشتێکی جیهانییە، داوا ناکەم لە ڕەوشتە جیهانییەکە بڕۆن هەمووتان بەخشەندە بن، من لەوێ ئەوە داواکەم مرۆڤێک وەکو یاسا ئەبێ بەرچاوی بکا، دەستنەوە مافی کەسێکی تر پێشێل بکا، خۆ تەمسیلی جوانیش ئەکەین لەو کەسانە توانیانە بۆ مافە گشتییەکان هەنگاوی گەورە هەڵبنن بۆوە چرایەکی ڕۆشن گڵۆپێکی ڕووناک لە تاریکیەکا لێمانەوە دیاروێ بۆ ئەم قسانە ئەکەین جوانە تا بزانین ئەو کەسانە وایان کردووە گەورە بوون بۆیە من لە بێژنگی دووما ئەو چتانەی مرۆڤێک ئەکا بە مرۆڤ لە بێژنگی یەکەما وریام هیچ کەسێک لە مرۆڤ بوونی کەم نەکەمەوە بێ ڕێزی پێ نەکەم لە بەشی دوومیشا وەختێکانە تێم برەو ئەملا مرۆڤەکان دزیان واتیا درۆزنیان واتیا مادە هۆشبەر فرۆشیان واتیا کورە غەڵەتیان واتیا کرداری غەڵەتی هەبێت ئەمانە بدەین لە بێژنگێکی تر قسەکانی من بە ناوی مافی مرۆڤ و لە بڕێ جێگا وریا بین ئەخلاقی جیهانی نەبەزێنێت یا کەسێکە ئەخلاقی بەزاندوە بە بێژنگی لە بێژنگی یەکەم ڕەت بووە لە بێژنگی دووما من ڕایگرم نەچواتوە کارم بە کەسەکانی چۆنیە چون من وتارەکەم کارم بە قسەکانی خۆم وایە ئەوەی داومە بە مرۆڤێک و ئەتوانێ پێوە بژی وەختێ دام لە بێژنگی ڕەوشت ئەگەر ناتوانێ پێوە بژی من ئەمە ئیتر نایەرمە ناوی وتارەکانم بۆ نمونە لە بەشی یەکەمە باسی هاوڕەگەزخوازی و ئەو شتانەمان کرد من ئەزانم لە مرۆڤەکانە هەیە لە ناوی ئاژەڵەکانی چا هەیە ناتوانم بدەم لە ژێری بێژم نییە ناتوانم بێژم نابێ باسی بکەین و بیسڕینەوە چون من ئەگەر باسی نەکەم نامێنێت تۆیش باسی نەکە هەرەمێنێ هاتە ناوی بەشی دووەم هاتە ناوی بەشی مرۆڤایەتی ئەبێ بیدەم لە بێژنگ من ئێستا لە ئەم سەرزەمینە لەم کولتورە لەم یاسا ئەمانە کە هەن باسی بکەم بڕێکیان ناڕوخێنێت بەڵێ وەڵا دەی بۆیە تایسا دەسم بۆ نەبردووە وەلێ ئەگەر چوومە بەشی تایبەت کەرتی تایبەت چوومە ئەو جێگە ترەنسەکان ئەبێ قسەی لەسەر بکرێت چون من دەروونناسم کۆمەڵناسیە خوێنم لەویا ئەبێ قسە بکەم ئەوە ناکەمە وتاری گشتی ئەیوەم لەو جێگا وەکو چارەسەر مەگەر من لە عیادە و ژووری تایبەتی خۆما و کەسانە نەهاتوونەتە لام کێشەی خێزانیان بۆ خۆیان بۆ خێزانەکەیان دروست نەکرێ ئەوە لەوێ باسەکەم وەلێ وە نارمە ناوی وتارەکان بۆوە وتارەکەی من دوای ئەم گفتوگۆ بە ناوی مرۆڤبوونی کەسەکەوە داوای ئاکارێکی تازەکات شڵەژانێک دروست نەکەم بۆ کەسانێک کە پسپۆڕ نین مامۆستا ئەمە بەرچاو بکەین هەمیشە لە بەینی دوو پسپۆڕا وەختێک دەمەقاڵەیەک لەسەر شتێک ئەکرێ خەڵکێکی ناپسپۆڕ بڕیارەدەن کامیان ڕاستیان کرد و من وەکو مرۆڤێک کە وتارەکەم پێم خۆش نییە بابەتێک دەست پێ بووەم کە ئەخلاق ئەزانێت داوەرەکانی کەسانێکن خوێندنی ئەو بابەتەیان زۆرینەیان نییە و ڕەنگە کێبڕکێ و جنێو و کۆمنتێک بخاتە بەینی ئەوان کە پێویست نەو من بیکەم لێرە ئەگەر من دەسی بۆ ناوم هەڵبژاردەی خۆمە منیش ئەبێ ئیجازەم هەبێت بۆچی دەست ببەم و بۆچی دەست نەبەم بۆیە زۆرێ لەو بابەتە ئاڵۆزانە کە لە بەشی مرۆڤایەتیە ئەدا لە مرۆڤەکان ئەیانکا بە خاڵ وەقەی مرۆڤەکەوە بۆ نمونێژن ئەمە مرۆڤێکی فیمینیزمە ئەمە فیمینیستە ئەمە مرۆڤێکی هاوڕەگەزخوازە ئەمە مرۆڤێکی بۆ نمونە توندڕەوی دینیە من ناچمە سەری ئەو بابەتانە چونەوەی لە جێگەی تایبەتا باسی بکەم داوەرەکەیش ئەبێ لە خۆم ئاقڵتر بێت تا بزانێ غەڵەتە چم یا دروست ئەمانە ئەگەر من بێرمە ناوی وتارەکانم و سنووری ڕەوشتی کۆمەڵایەتی تێکەدەم خۆمیان لێ لادەم لە ئەم جێگەی گشتیە و لە جێگەی تایبەتە هەم لە سەریان خوێنمەوە هەم لە سەریان لێکۆڵینەوەکەم هەم تەلەبەگیەکەم لای مامۆستا هەم تەکی کەسەکەیشا توش بووە ڕووبەڕوو ئەبم قسەکەم لێی تێ ئەگەم بەڵام لە وتارەکانما بێژنگی ئەخلاقی گشتی نایەڵێ بێتە سەری زمانم نایەڵێ باسی لێ بکەم و لێرا ئیتر ئەمە لە مرۆڤایەتی هاتێ وەلێ ئەم بێژنگەکە گیرێ داتێژێ نەچواتە ناوی گفتوگۆکان تۆ با هێشتا گفتوگۆکان ئەو تەندروستی گشتیانە پێوە بمێنێت. دکتۆر دەمت خۆش بێ یاخوا بەم شێوەیە کە باسیەکەی من وا تێگەم یعنی ئەگەر بەرچاوی بگرین پەیوەندیەکەمان یەکێک لە کۆڵەکەکانی پەیوەندی کاریگەر ڕەنگە ئەم شێوازە بێ کە جەنابت باسیەکەین ئەگەر بەرچاوی نەگرین کێشەیەک بۆ پەیوەندیەکان دروست بێت. بێگومان پەیوەندی بۆ کەسەکە دانەبڕێت تا پێداویستیەکانی ئەو یا تۆ یا هەرکتان بچواتە جێگەی خۆی تا هەرکتان مورتاح بن وەختێ تۆ دەس ئەوەی بە چتێک کەسەکە داڵغەی ئەچوا بەلای ئەو چتە کە ئەو چتە ئاڵۆزە گفتوگۆیەکی تازە دروسەبێت و ئەو گفتوگۆی تازە تۆ لایەنێکیت کە نییت لە درێژەی گفتوگۆکە تا ڕوونکاری بکەی و کەسەکە ڕەنگە شڵەژانێک بۆ دروست بکەی هەرچەند زۆرێک کەسێژن ئەبێ وا بکەی منێژم ئەبێ ئەمە لە کەرتی تایبەتا بکەی پرسیارێکی ئاڵۆز بنە بەری دەستی تەلەبەکان و بچن لێکۆڵینەوە بکەن بەیانی بێن و من ئەم خەڵکە پیان ناگەمەوە جارێکی تر جارێکی تریش پیان بگەمەوە بابەتەکە ئەو ئەگەر لە بیری چی بێ من لە بیرم نییە چون زاکیرەی بەشەر واسە یادگەی بەشەر ئەوەندە بە قوت نییە هەموو شتێکی کۆنی لەبیر بێ بۆیە من ێژم لێرە ئەو شتانەی کە وەکو مرۆڤ ئەوێتە بۆیەوە قەی مرۆڤۆ ڕەنگی پێستی، نژادی، خاکی، بۆچوونەکانی، ئیدئۆلۆژیەکانی، دینی، کولتوری ئەمانەی من لێرە دەستی بۆ نابەم. لێرە وەکو ڕەوشت لە سەر خۆم بێژنگەکە زیاد دەکەم ێژم ئەم بۆیە دریا لەو چتە مەیەڵە ڕەت بێ. با وتارەکە هەر هێشتا تەندروست و گشتی بێت بە یاسایەکی ئەخلاقی کۆمەڵایەتی جیهانی کە گوڵدن ڕوڵ ێژن قسە بکە ئەوە بڵێ کە ئەتوانی بیڵێی و ئەکرێ بیڵێی و جەوازت هەیە بیڵێی نەک ئەوە بڵێ کە ئەتوانی بڵێ هەموو شتێک ئینسان ئەتوانێ بڵێ وەلێ ئایا هەموو شتێک ڕێی تێچێ بیڵێ جێگەی هەیە بیڵێ ئەقڵ ئەوەیە کە وەکو فارسێژن هەر سوخەن جایی و هەر نوکتە مەکانی ئەو قسە بۆ ئێرە ناشێ نەیکەی ئەم نوکتەیچە بۆ جێگە ناشێ داینەنێی لەویانا بۆیە ئەم بێژنگە زۆرێ لە شتەکانی تر دووبارە ڕاگرێ لە وتنیان ئەخا و ئەیان هێڵێتەوە بۆ کەرتی تایبەت جێگەی تایبەت خوێندنەوە و لێکۆڵینەوەی تازە لەسەریان شاید لە داهاتووە ئەمانەیش بتوانی ورد کەیت و لەم بێژنگەوە وتم بە گێژاندنەکە بیگێژی وردیان کەی لەم بێژنگە ڕێک بێ جارێکی تر بتوانی بێژیتەوە من زۆرێ لە بابەتەکان خوێندنەوەم زانینم نەگەیشتووە بە ئاستیان ئیستا بتوانم بیانێژم یانی ئەو مەکینەی منە کە وردیانەکە هێشتا ناتوانێ بیانهەڕێ. مانوو نەبی دەست و دەمت خۆش بێت دکتۆر ئەلبەتە زۆر جوان باسی بێژنگی دووەممان کرد کە لەم بێژنگیانە باس لە ئاکار و ڕەوشت بوو ئەگەر شتێکت مابێ بۆ بینەرانی ئازیز و خۆشەویست من سوپاست دەکەم بیڵێ. ئەگەر زۆر بە کورتی بێژم ئەم بێژنگە چی یەژێت یەژێ بێژنگی یەکەم مرۆڤ بەڕێزە هەرچی بێت بێژنگی دووم ێژێ مرۆڤەکان ئەخلاقی گەڕۆکی و مەحەلی و ئەوانە ئەدەن لە خۆیان ڕەنگ و بۆیەیەکی تازە پەیاکەن و تۆ وەختێکانە گەرەکتە گفتوگۆ بکەی وریابە ئەم ئاکار و ڕەوشتانە زۆر جیاوازیان واتیا تۆ خاڵی ناوەڕاستی ئەمانە بکە بە بێژنگی سەرەتایی کە چتێکی لێوە ڕەکبێ هیچ کامیان ئازار نەدا و ئەو چتانە ئەمێنێتەوە دایبنە بۆ کەرتی تایبەت بۆ لێکۆڵینەوە و زانستی نوێ کە لەسەریان وەریەگری تا لەم دوو بێژنگەوە چتێک ڕەت بوون نەرمتر و جوانتر بێ لە بێژنگی یەکەم. زۆر سپاس دکتۆر، بەو ئومێدەی لە بێژنگی سێیەم جارێکی تر دەرفەت برەخسێ و بێینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. زۆر سپاس بۆ زانیاریەکانت. مەمنونتم مامۆستا گیان. بینەری ئازیز و خۆشەویست ئەوەی لێرە ئەوترێ تەنها وتە و قسە نییە، بەڵکو بە پەیڕەوکردنی ئەبینە هێزێک بۆ گۆڕانکاری. چاوەڕوانمان بن بێژنگی ترمان ماوە، تا ئێستا دوو بێژنگمان باس کردووە. ماڵتان ئاوا، خواتان لەگەڵ.